یاریەکانی قۆناغی پاڵاوتنی خولیانە پلەیەکەکانی عراق لە تۆپی پێ بۆ سەرکەوتن بۆ ڕیزیانە نایابەکانی عراق کۆمەڵەی باکوور دەستی پێکرد. تێیدا لە شاری کەرکووک یانەی گازی باکوور لەسەر خاکی خۆی داڕووبەڕووی یانەی سەوری هاوشاری بووە. با درێژایی 90 خولەک هیچ کام لەو دوویانەی سەرکەوتوو نەبوون لە بنیاتنانی هەلی ڕاستەقینەی گۆڵ تۆمارکردن. یاریزانانی هەردوو لا بە ئاستێکی مامناوەند دەرکەوتن و ڕێنمایەکانی ڕاهێنەرانیش نەبوون نا فەریادڕاست بۆ تۆمارکردنی گۆڵ. سەرنجام هەردوویانە بەبێ گۆڵ یەکسان بوون. من توقعم دەکردەوە ڕوودەدا و ڕووشیدە، ئەمە گەرە وای یاری بکەن لە عێراق لە کوردستان یەکەم دەبن. ئیشاڵان لەگەر هەموو تیپەکان وای یاری یەکەن. بەخاڵە چیش من لێیان ڕازیمە، ئیشاڵە داهاتوو باشتر دەبین. ئیشاڵە لە تۆ پێنج سەرکە بچکە و گەورەت نییە، ئێمە هەموو هەڵمودەدەین سەرکەوین، ئیشاڵە سەر دەکەین. ئەم یاریە یەکەم ئەزموی فەرمی ڕاهێنەری یانەی سەورە دارا محەممەد بوو پاش دەست لە کارکێشانەوەی ڕاهێنەری پێشوو مستەفا کامل با ڕێکەوتنی نێوان هەردوو لا سەورە با پەلکێشکردنی چۆن یاریزانێکی یانەی کەرکووکی بەشدار بوو لە یاریەکانی خولی پێشمەرگەی کوردستانی ڕکابەریەکەی لەم خولەدا دەست پێکردووە. ئامانجی یاریزانان و دەستەی کارجێڕی سەورە سەرکەوتنە بۆ خولی نایابی یانەکانی عێراق. توانی ما هەموو خطوتەکان خۆمان بە منەظەمی یاریەکە بە بۆ شێوازی وویسمان مامەڵی لەگەڵا بکەین. نقطەیەکش کەم نییە لە یاریگای گازی باکوور. گازی باکوور لە یانە باشەکانە هەلی زۆر زۆر ئاسان لە دەست بدەین لە تایمی یەکەم، تەنە لە تایمی دومیش فرسەی باشمان بهات، بەڵام شانس یاورمان نەبوو نەمانتوانی گۆڵ تۆمارکردن و سێ خاڵ یاریەکە بەدەست بێنین. ئینشاڵە لە یاریەکانی داهاتوو بتوانین سێ خاڵ یاریەکە بەدەست بێنین. یاریەکە مامناوەند بوو، چکم لەبەرەوەی هەردوو فەریق بە حەزەرەوە یاریانە کرد، بەڵام ئێمە لە مەلعەبی خەسم یاریەکەی نقطەیەکی بۆ ئێمە خراپ نییە. سوپاس بخوای گەورە بتوانین لە یاریەکانی داهاتووە سەکەوتن بەدەست بێنین. یاری داهاتوومان لە یاریگای خۆمانە ئینشاڵا بتوانین نەتیجەیەکی باشتر بەدەست بێنین. هەرچەندە بڕیار بوو لەم قۆناغەدا پێنج یانە لە کۆمەڵەی باکووردا ململانی سەرکەوتن بۆ پلەی نایابی عێراقی بکەن، بەڵام پاش کشانەوەی یانەی برایەتی لە خولەکە هەر یەکە لە یانەکانی سەورە و گازی باکوور و سلێمانی و پێشمەرگەی سلێمانی لە ڕکابەریدا مانەوە. تێیدا سێ یانە سەر دەکەون بۆ قۆناغی کۆتایی پاڵاوتنەکان. سۆران عەبدولکەریم، کەیەن ئێن کەرکووک.